شوادار باز بوی ل باجرو که حاجی آوام اگر به مالا که کفتیه ده انجام داشی کسی که دنافه مارده که خودی پیروی تایبت بود جان خواهی شوطی و جان خواهی دست داید ورگر نازان یارین زیده تر دنها در نواوی مالا که شوطی ده نوچه گهانیمه مجید بیتونی لی باجرو که حاجی آوات گرمده مجید دماتا باش بیتن اگر مبیجی ستده من اگر بربونه یاوی مالا چی بویه بله کاتژمێر 6:45 خولەکی سەردەبەیانی ئەمڕۆ لە شارۆچکەی حاجیاوە لە گەڕەکی سەردەم لە ماڵێکدا ئاگر دەکەوێتەوە بەهۆیەوە هاوڵاتیەکی تەمەن 78 ساڵان کە بە تەنها ژیاوە لێرە بەهۆی ڕووداوی ئاگرکەوتنەوەکە جەستەی دەسووتێت بەشێک لە جەستەی دەسووتێت و دواتر بەهۆی زۆری هەڵمژینی دووکەڵێکی یەکجار زۆر گیانی لەدەستداوە وەک شاتحاڵەکان باسی لێوە دەکەن ئەم هاوڵاتیە تەمەن 78 ساڵە لێرە بە تەنها ژیانی بەسەر بردووە و ماوەی چەندین ساڵە لێرە ژیانی بەسەر بردووە و بە تەنها ژیاوە کە بەهۆی ڕووداوێکی ئاگرکەوتنەوە گیانی لەدەستداوە ئێستا من بۆ هۆکاری کەوتنەوەی ئاگرەکە حسین عەبدوڵا وتەبێژی بەڕێوەبەرایەتی بەرگی شارستانی ڕاپەڕینم لەگەڵە بزانم ئەوەی لێ بپرسم ئێوە لە ئەنجامی لێکۆڵینەوەکانتان هۆکاری ئاگرکەوتنەوەکە چی بووە؟ بەڵێ دیارە ئەمڕۆ کاتژمێر 6:40 خولەک ڕووداوێکی ئاگر هەبوو لە حاجیاوە لە ماڵی هاوڵاتی مام خدر کە پاش ئەوەی تیمەکانمان ئاگردارکردن هاتین بۆ شوێنی ڕوودا و ئاگرەکەمان کۆنترۆل کرد کە مام خدر بەتەنیا لە ماڵەوە دەژێ بۆ خۆی پێشتر نابینا بوو ڕژێ نابینایەکەی سەدا سەد بوو بەداخەوە بەتەنیا بوو بەهۆی سوتانی کە لە سەدا 20 جەستەی سوتاوە بەڵام بەهۆی ژەهراوی بوون بە دووکەڵەوە مام خدر گیانی لەدەستدا ئێمە کە بەڕێمان کرد بۆ نەخۆشخانە و ئاگرەکەمان کۆنترۆل کرد پێشتر گومان دەکرا بەهۆی شۆتی کارەوە بوو بەڵام دوای بوومان دەرکەوت کە هیتەری کارەبا لە تەنیشت خۆی بووە پێدەچێ هەندێک خاولی ئۆشتانی لەسەر هیتەرەکە دانابێ و ئاگر دروست بێ و لە ڕێگەی ئەو خاولیەوە ئاگرەکە تەشەنێ کردبێ هیچ شتێکی شۆرتی کارەبا لە ناو ئاگرەکە دیار نییە بەڵام زیاتر لە ڕێی هیتەرەکە و سوتانی ئەو بەتانی و شتانەی کە لە ژوورەکە بووە ئاگرەکە تەشەنێ کردووە و ئەو ڕووداوای لێ ڕووداوە زۆر سپاس کە لەگەڵمان بووی بەڵێ ئەوەی کە دەیبینن ئەو ژوورە بچووکەیە کە تەنها لەم ژوورەدا ماوەی چەندین ساڵە ژیانی تەنیایی بەسەر بردووە من دەمەوێت یەکێک لە شایەتحاڵەکان بدوێنم بزانم ئەوان چی دەڵێن لەسەر ڕووداوەکە ئەزیرنەبێ بیتە ئێرە بەڵێ ئێوە چۆن ئەم هاوڵەتیان ناسیوە و چۆن ژیانی بەسەر بردووە چی دەزانی لەسەر ڕووداوەکە تەوان بەخراتنی کە ناڵە بەڕێزەکەتان دەکەم سەرەبەیانی ئەمڕۆ تازێکمان نەبوو خانی مام سۆفیش لە نزیک ئەم تازیەخانەیە ئاگاداریان کردنەوە کە ڕووداوی ئاگرکەوتنەوە هەیە سەیرمان کرد ئاگرکەوتنەوە لە خانی مام سۆفی مام سۆفی بەتەنیا دەژێ ماوەیەکە چاوی شوێر و وازی هێندێ شڕا بەهۆی سەرما و ساردەوە شۆرتی کارەبا شۆرتی کارەبای کردووە تەلەڤیزۆنەکەی لە ڕێگەی شۆرتی کارەباوە مام سۆفی شتەوە بەڵێ زۆر سپاس لەگەڵمان بووی چیرۆکی گیان لەدەستدانی سۆفی خدر کاردانەوەی تاوی لێکەوتەوە لە ناو هاوڵاتیانی شارۆچکەوە لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکان چونکە هاوڵاتیان و شایەتحاڵان باس لەوە دەکەن کە ئەم هاوڵاتیە بە تەمەنە تەمەن 78 ساڵە لە کوردستانێک کە ژێرزەوی تەواو و سامانێکی یەکجار زۆری نەوت و سامانی سەرژەوی زێرزەوی هەیە بەڵام دەبینین ژیانی هاوڵاتیان لە کوردستان بەو شێوەیە دەگوزرێت دەمەوێت ئاماژی بۆ بکەم ڕوودانی ئەم ئاگرکەوتنەوەی گیان لەدەستدانی ئەم هاوڵاتیە لە کاتێکدا 12 ڕۆژ لەمەوبەر هەر بەهۆی ڕووداوی ئاگرکەوتنەوە لە شاری ڕانە لە یەکێک لە گەڕەکان ئاگر لە ماڵە کەوتەوە کە بەهۆی وە پێنج لە هاوڵاتیانی یەک خێزان گیانیان لەدەستدا دەگەڕم وڵاتان ئەگە پرسیارەکانە بێت مەجید بتوێنین و چاگەیانی کەێنین گەلەک سپاس بدەک و باوەکی ڕاستەوخۆ لە باژێروکە حاجی ئاوات گەلمەدا